کەرکووکی گرتوتەوە و تا ئێستاش مۆلی داهلیەکان بە پێی سیستەمی هاوینە کارەبا بە هاوڵاتیان نادەن. بۆیە لەم کەشە گەرم و خۆڵاویەدا بە پێویست دەزاندرێت فەرمانگە پەیوەندیدارەکان زیاتر لە خەمی هاوڵاتیاندا بن و ماوەی پێدانی کارەبا زیاتر بکەن. شەپۆلێکی گەرما و خۆڵبارین ڕووی لە کەرکووک و شارەکانی هەرێم و عێراق کردووە و پلەکانی گەرما بەرز بوونەتەوە بۆ هۆیشەوە. جارێکی دیکە لۆدێکی زۆر دەکرێتە سەر تۆڕەکانی کارەبا و هاوڵاتیان ڕووبەڕووی کێشەی کەمی کارەبا دەبنەوە. لە چەند ڕۆژی ڕابردوودا لیژنەی مۆلیدە ئەهلیەکانی پارێزگای کەرکووک بڕیاریدا ڕۆژانە ماوەی 8 سەعات مۆلیدە ئەهلیەکان کارەبا بە هاوڵاتیان بدەن و ماوەکانی دیکەش بە کارەبای نیشتیمانی پڕ بکرێتەوە. هاوڵاتیانیش بە پێویستی دەزانن لەم وەرزە گەرما و شەپۆلە خۆڵبارینەدا بە پێی سیستەمی هاوینە کار بە مۆلیدە ئەهلیەکان بکرێت. لەو چوارچێوەشدا ڕێبوارتەها ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە پێویستی زانی ئەو شەپۆلە خۆڵبارینە و بەرزبوونەوەی پلەکانی گەرما بە هەند وەربگیرێت و کارەبای زیاتر بە هاوڵاتیان بدرێت. نەبوونی گاز و ئێمە بڕیارمانداوە لە لیژنەی مۆلیداتی محافظە لە یەکی ڕەمەزانەوە بە تەوقیتی هاوینە کار بکەین. بۆیە چەند ڕۆژێکە کارەبا لە کەرکووک باش نییە. بەداخەوە خەڵکی ئەم شارە لە دوای 12 شەوە ئەگەر کارەبای وەتەنی یان ڕەئیسی ببڕێت کارەبای مۆلیدەی پێ نادرێت. ئەمەش بۆتە دڵگرانی زۆر لە هاوڵاتیان و بەش بە حاڵی خۆم سکاڵایەکی زۆری هاوڵاتیم پێگەیشتووە لە نووسینگەی تایبەتی خۆم کە تاکید لەسەرەوە دەکەنەوە مەفروض وا بوو لیژنەی مۆلیداتی محافظە لە یەکی شەشەوە بڕیاری دەربکردایە کات بە تەوقیتی هاوینەی مۆلیدەکان بکرایە. ئەو نەقسەی کە کارەبانیە و کە خەڵکمان هەیە و لەم وەرزە گەرمایە و لە کاتی تاقیکردنەوەکانی وزاری و زانکۆکان چه کارەبا بە هاوڵاتی ئەدات ئەگەر مۆلیدەکان نەبێت و مۆلیدەکانیش مەفروض وایە یعازیان بۆ بێت ئەمریان بۆ بێت لەلایەن لیژنەی مۆلیداتی محافظەوە واتە گازیان بۆ دابین بکرێت و تەسعیرەکەشی بۆ دیاری بکرێت چەند بێت بەرامبر بە ئەمپێریە. بەداخەوە لیژنەی مۆلیدات تا ئێستا نەهاتوێتە سەر خەت و وەکووتم تاکیدشم لەسەری کردووە. دوێنێ بە تەلەفۆن قسەم لەگەڵیان کردووە و ئاگادارشانم کردێتەوە کە سکاڵایەکی زۆری هاوڵاتیمان پێگەیشتووە بە تایبەتی خوێندکاران کە ناکرێت لەم وەرزە گەرمێدا و لە کاتی تاقیکردنەوەکان کارەبای مۆلیدا بە تەوقیتی زستانە بدرێ بە هاوڵاتی لە کاتێکا کە دەزانین چەند ڕۆژێکە کارەبای وەتەنیش خراپ بووە. لە بەرامبەردا ڕاکان سەعید سەرۆکی لیژنەی مۆلیدە ئەهلیەکان ڕایگەیاند بە پێ و پلانەی بۆ مانگە دانراوە دەبێت مۆلیدە ئەهلیەکان تا سەعات 12 شەو کارەبا بدەن و فەرمانگەی دابەشکردنی کارەبای کەرکووکیش لە 12 شەوە تا کوبەیانی کارەبای نیشتیمانی بدات. في الحقيقة شهر حجيرة لهذه السنة لم يكن الوقود مجانا بهوي دابي نكردني سو تماني بيا برامبر بو خوان مويد أهلية كان بلين داني فرمانجي دابش كردني كاربا لبيداني كاربا نشتماني لساعة دوانزي شو وتابياني بريار درا مويد أهلية كان تا ساعة دوانزي شو كاريان بيا بكريد لحالت یەکدا ئەگەر بینیمان کارەبای نیشتیمانی وەکو پێویست نەبوو ئەوە پلانێکی نوێ دادەنین تاکو مەلیدە ئەهلیەکان شەوانە کارەبا بە هاوڵاتیان بدەن. ساڵانە بەهۆی بەکارهێنانی سارکەرەوە لە هاوین و ئامێری گەرمکەرەوە لە زستاندا لە سەرجەم شارەکانی عێراق بە کوردستانیشەوە قەیرانی کەمی کارەبا سەر هەڵدەدات. لە چەند ساڵی ڕابردوودا ئیدارەی پارێزگای کەرکووکیش بڕی کارەبای لە ڕێگەی وبەرهێنانەوە بۆ شارەکە دابین کرد. ئاخۆ ئەمساڵ بەهۆی پێنەدانی مستەحەقاتی ئیدارەی پارێزگاکە و نەبوونی بودجەی پترۆدۆلار ئەو بڕە کارەبای هەر دەکردرێت یاخود ئەویش بەهۆی سیاسەتە دووفاقیەکەی حکوومەتی عێراقەوە هاوشێوەی بودجەی شارەکە دەبڕدرێت. ناوەندی ڕاگەیاندنی یەکێتی پاراستنی